لە ساڵوەگەری ڕاپەڕینی شاری هەولێردا پەردە لەسەر پەیکەری ژنێک لادرا کە وەک سیمبۆلی ژنە ئازاکانی ئەم شارە ناسێنرا و ڕۆڵی کاریگەری لە ئازادکردنی ئەم شارەدا هەبووە. ئەو ژنەش بە نێوی خەجەباوەیە. کچی خەجەباوە باسی ئەو ڕۆژە دەکات کە دایکی تێدا گیانی لەدەستدا. ئەماسەچی هەبوو ڕۆژی ڕاپەڕین سعات 5 سبەینی ئەمە هەستان گوتی هەستن ئەو ڕۆژ ڕۆژی مەیە بەگەری گەتینەمە هەتا بریندار بوو لە بریندار بوو گوتی ئەمە دەبی بگەڕێنەوە ئەمە گەڕاینەوە داکم هات لەگەڵ برام لە پێش محافەزەی شەهید کرا سعات 11 نیوڕانێ زەنازەی هاتەوە. بەبوونەی ڕۆژی ڕاپەڕینی شاری هەولێر چاڵاکی جۆرە و جۆری هوەری بەڕێوە دەچن وەکو هەڵپارکێ و شان و مۆسیقا و پێشانگا و چەندین چاڵاکی جۆرە و جۆری تر. کەم نین ئەو ڕەخنە و گلەیانەشی کە لە یادی 32 ساڵی ڕاپەڕینی هەولێردا ئاراستەی لایەنە سیاسیەکان و کاربەدەستانی ئەم هەرێمە دەکرێن کە وەک دەڵێن کەم تەرخەمی لە ئاست جێبەجێکردنی خواست و داواکاری خەڵکی شارەکە دەکراوە بەڵام بەشێکی تریش لە خەڵکی پێیان وایە ڕاپەڕین دەستکەوتی زۆری هەبووە و بە گرنگیەوە لەی دەڕوانن. ئەوانی ئێستا کە خیانەت لە خاک و نیشتیمان و خوێنی بە شەیدان دەکەن ئەمانە بەڕاستی عەقە نەک لە کارەکانیان دروبخرەوە بەڕاستی عەقە لە سێدارەدەنە بۆ ئەو کەسانە بێکەوە خوێنی ئەم میلەتەیان بژیوە بە لە پێناوەی کە ئێمە قوربانی و ڕاپەڕی کرا لە پێناوەی کە خەڵک بژی خەڵک سەربەرزبی کەچی بەڕاستی کۆمەڵێک خەڵکی زۆر گەورە بوون بە خاوەنی سەرمای گەورە. ئەو ڕۆژانێک کە ئێستا بە ئازادی ژیان بەسەر دەبین بە ئازادی دەچینە سەرکاری خۆمان و دەگەڕێنەوە ماڵەوە بەبێ ئەوەی خەمی هیچ شتێکمان بێ بە ئازادی جیل و بەرجی کوردی دەپۆشین بە ئازادی قسە دەکەین بە زمانی شیرینی خۆمان ئەمانە هەمووی دەستکەوتی ڕاپەڕینن بەڵام ئەو ئامانجانێک کە ڕاپەڕین هەیبوو ئامانجی سەرەکی کە سەربەخۆی کوردستان هێشتا میاوی بێتە دی هەموو کەسێک تەسەووریە کرد. دکتۆر مەحموود عوسمان سیاست مەدارێکی دیاری کوردە ڕۆلی لە ڕاپەڕینی شاری هەولێردا هەبووە پاش 32 ساڵی ئەو ڕاپەڕینە لەبارەی ئامانج و دەستکەوتەکانی ڕاپەڕینەکەەوە دەڵێت ئەوانەی کەڕگە حکوومەت بوون چەکدار ئەوانە هەندێکی بەجێ هاتووە هەندێکی بەجێ نهاتوە ئێستا حکوومەتی کوردستان هەیە پەرلەمان هەیە ینی ئیدارەیەک هەیە شتێک هەیە ناکۆکی ینی تا حدێک ئیدارەیە پێیا بۆ بەڵام ناکۆکن دووبەرەکین حیزبەکان ڕێگنین یەگنین مەفروسم بەیەکەوە بن وەکو بەرەی کوردستانی ئەوانە. ڕۆژی 11 ئازاری ساڵی 1991 ڕاپەڕینی هەولێر بە پشتیوانی خەڵکی و هێزی پێشمەرگە دژی دەسەڵاتی بەعەز دەستی پێکرد و خەڵکی لە ماڵەکانیان چوونە دەرەوە و لە ماوەیەکی کەمدا دەستیان بەسەر باراگەکانی بەعەزدا گرت. ئەحمەد جێباری دەنگی ئەمریکا هەولێر.